یادی دوی ڕێبەندان 68مین ساڵ وەگەڕی دامەزرانی کۆماری کوردستان لە ناوەندیەکی کوردستان بەرز و پیرۆز ڕاگیرا. ڕەفیقی میری لە بەڕێوەبەرانی ڕێ و ڕەسمی دوی ڕێبەندان لە ناوەندیەکی کوردستان ئێستا لەسەر هێڵی تەلەفۆنە. کاگ ڕەفیق، سڵاو لێ بێ و ئەو کاتت باش. کاگرافیق، بفرمون که ڕێو ڕەسمی یادی 68 ساڵەی دامەزرانی کۆماری کوردستان لە ناوەندی یەکی کوردستان بە چ شێوەیەک و بە بەشداری چ کەسانێک بەڕێوە چوو؟ بەڵێ، ئەمیش سەرەتا بەنەوەبێ خۆم بە بۆنەی جەژنی دوورەبەندانەوە پیرۆزبایی لە ئێوە و لەسەر جەم داهێنەرانی هێزی ئەندیشە ئازادی خوازی لە ئێران بگشتی و حزبی دیموکراتی کوردستانی ئێران بە تایبەتی دەکەم و لە هەمبەر گیان و مەزاری پاکی دامەزێنەر و خۆکەنەری پێشەوای نەتەوەکم قازی محەممەد ڕۆژی هەینی ڕێکوتی چواری ڕێبەندان بە بۆنەی 68مین ساڵڕۆژی دامەزرانی کۆماری کوردستان ڕێوڕەسمێکی بەشکۆ بە بەشداری کادری و پێشمەرگە و بنەماڵەکانی ناوەندی یەکی کوردستان بەشێک لە ئەندامانی کۆمیتە تەشکیلاتی ئاشکرای حزب لە کەمپی قوشتەپا لە ساڵونی گشتی ناوەندی یەک بڕێوە چوو. سەرەتای ڕێوڕەسمەکە بە خوێندنەوەی سروودی نەتەوایەتی ئێرەقی بوو. ڕاگەیاندنی دەقیقەیەک بێدەنگی بۆ گیانی پاکی سەرم شەهیدانی حزب گەل دەستی پێکرد. پاشان پەیامی ناوەندی یەکی کوردستان لەلایەن کاک تاهیری کەسیبی ئەندامی کۆمیتەی ناوەندی حزب و بەرپرسی ناوەندی یەکی کوردستانەوە خوێندرایەوە. دواتر سروودێک لەژێر ناوی حاسەوەدی ڕێبەندان لەلایەن کۆرسی سروودی ناوەندی یەک و بە هاوکاری کۆری موزیکی حزبەوە پێشکەش کرا. هەروەها پەیامی هاوبەشی کۆمیتەکانی ژنان و لاوان لە ناوەندی یەکی کوردستان بە بۆنەی دوی ڕێبەندانەوە لەلایەن خاتوو بەهەر ڕۆستەمیەوە خوێندرایەوە. شاعر و ڕێبەندان سەردێڕی شانەوە شعرێک بوو کە لەلایەن ناسح خاکی و ڕەفیق میریەوە نمایش کرا. لە درێژەدا سەعید باغی بە دەمەزەواڵەکەی گۆرانیەکی پێشکەش بە ڕێوڕەسمەکە کرد. لە بەرکەیەکی تردا شعرێک لەژێر ناوی جەژنی ماندگار لەلایەن خاتوزریوە خاکیەوە خوێندرایەوە. یا بەرگی ڕێوڕەسمەکە پەیامی هاوبەشی کۆمیتەی تەشکیلاتی ئاشکرای حزب و کۆمیتەی لاوان لە کەمپی قوشتەپە بوو کە لەلایەن عوسمان کەرەمیە خوێندرایەوە و بە گۆڤەند و هەڵپەڕکێ کۆتایی بە ڕێوڕەسمی جەژنی دوی ڕێبەندان لە ناوەندیەکی کوردستان هات. ئەمە وەکوتی راپۆرتێک بوو لەسەر جەژنی دوی ڕێبەندان لە ناوەندیەکی کوردستان پێک نەما. زۆر سوپاس ڕەفیقی میری لە بەڕێوەبەرانی ڕێوڕەسمی یادی دوی ڕێبەندان لە ناوەندیەکی کوردستان. کاتێک شاد.